بە ناوی خودای بەخشندەی میهرەبان. سوپاس و ستایش بۆ خودای گەورەی میهرەبان، سەڵات و سەلام بڕژێتە سەر گیانی پاکی حەزرەتی محمد المصطفی، سەڵات و سەلامی خوای گەورەی لەسەر و لەسەر ئال و ئەسحاب و یار و یاوەرانی تا ڕۆژی دوایی. بەڕێزان و خۆشەویستان خۆشحاڵین لە وانەی ژمارە دوازدەهەمین دەگەینەوە خزمەت ئێوەی بەڕێز لە ئایەتی لە سوڕەتی نور ئایەتی ژمارە 47 هەتا ئایەتی 54، ئەو حەفت ئایەتە پیرۆزە دێینەوە خزمەت بەڕێزتان کە خوای گەورە سبحانه وتعالی دوای ئەوەی کە باسی باوەڕدارانی کرد، ئیمانداران، پیاوە گەورەکان، ئەوانەی خۆیان لە خوا یەکلا کردەوە، دوا بەدوای وان باسی بێ باوەڕانی کرد، نمونە و حاڵی وانی باس کرد و خوای گەورە بەراوردی حاڵی بێ باوەڕانی کرد لەگەڵ چێ؟ لەگە هەندێک لە دروستکراوەکانی خۆی، لەو مەخلوقاتانەی کەوا ژێر ئەمر و ژێر فەرمانی خوای گەورە سبحانە وتعالی. لەو چەند ئایەتەی دابێ خوای گەورە باسی دووڕووان دەکا، منافق، دووڕوو، ئەوانەی بەڕاستی بەینە بەینەنە، نە موسڵمانی تەواون نە کافری ڕوون و ئاشکران. خوای گەورە باسی ئەو چینە خەڵکەمان لۆ دەکاتن کە ئەوانە حاڵیان چۆنە و هەروەها چۆن چۆنی لە ئەمر و فرمانەکانی خوای گەورە خۆیان دەدزنەوە، گوێڕایەلی ئەمر و فرمانی خوای گەورە ناکەن. کەواتە لەو چەند ئایەتە باسی حاڵی منافق و دووڕوەکان خوای گەورە باس دەکا. مانای وشەکان، کەلیمەی معرضون واتە پشتی تێدەکەن، وشەی مذعنین ملکەچ دەبن، ئەفی قلوبهم مرض ئایا دڵەکانیان نەخۆش و گەندەڵە، بێ باوەڕی تێدایە؟ ئەم ارتابوا یاخود لە گوماندان، ئەم ارتابوا واتە یاخود لە گوماندان. ئەی یەحیفە ستەمیان لێ دەکات. لا تقسموا سوێند مەخۆن. ئەوە مانای وشەکان بوو. ئێستا دێینە سەر تەفسیری لێکدانەوەی مانای ئایەتەکان بە گشتی. لە ئایەتی ژمارە 46 خوای گەورە سبحانه وتعالی دەفەرموێ لقد أنزلنا آيات مبينات واللە یهدی من یشاء الی صراط مستقیم. خوای گەورە تەبعەن ئەوە جارێکی تریش خوای گەورە لە ئایەتێکی تر لە هەمان ئەو سوڕەتی نوڕە فەرمووی لقد أنزلنا إليك لقد أنزلنا إليكم آيات مبينات ومثلا من الذين خلوا من قبلكم وموعظة للمتقين. لێرە دیسان خوای گەورە دووبارە دەکاتەوە، خوای گەورە جارێکی تر باس دەکا ئەی بێ باوەڕان، ئەی ئەو کەسانەی دووڕوون. لقد انزلنا، سوێند بە زاتی پیرۆزی خۆم خوای گەورە دەفەرموێ بێ گومان انزلنا ئێمە بە گەورەیی خۆمان دامان بەزاندووە لە بۆ ئێوە، چمان دابەزاندووە؟ آیات، چەندین ئایەت کە جێگای بەڵگەن، کە جێگای دەرس و عیبرەت و پەند و ئامۆژگارین، کە بەڵگەی زۆر سەپێنەرن لە بۆ شتە حەق و ڕاستییەکان و هەروەها پووچەڵکردنەوەی شتە بەتاڵ و پووچەکان، مبینات، ئەو ئایەتانە ڕوونکەرەوەن، ڕوونکەرەوەن، نافەرمێ خوای گەورە ئایەتەکان ڕوون نا، بەڵکو ئەو ئایەتانە ڕوونکەرەوەی ڕێگای ڕاستن، خوای گەورە حەق و ڕاستیتان لۆ بەدەر دەخا بەهۆی ئەو قورئانە پیرۆزە، بەهۆی ئەو ئایەتە پیرۆزانە، واللە یهدی من یشاء الی صراط مستقیم، بەڵام ئەو حەقە، ئەو حەقە بە تەبیعەتی حال خەڵکی ئارەزووباز، خەڵکی هەوا و دنیا پەرست زۆر دوورن لەو حەقە. لۆیە خوای گەورە سبحانە وتعالی دەفەرموێ وأکثرهم للحق کارهون، زۆرینەی خەڵک بەرامبەر بە حەق کارهون، ڕقیان لێیەتی، حەزیان لە حەق نییە. حەزیان لە چییە؟ حەزیان لە هەوا و ئارەزووبازییە. حەزیان لەوەیە هیچ سانسۆر و مەرجێک نەبی لەو ژیانەی کە تێیدا بەسەر دەبەن، وەکو ئاژەڵی و وەکو ژیانی دارستان ژیان ببەنە سەرێ. شتێک نەبی پێی برێ ئەوە عەدلە، ئەوە زوڵمە. شتێک نەبی پێی برێ ئەوە حەقە، ئەوە باتڵە. شتێک نەبی پێی برێ ئەوە ڕەشە، ئەوە سپییە. هەمووی تێکەڵ و پێکەڵ بیتن. ئەو ژیانە ژیانێکی پڕ لە ناخۆشییە. ئەو ژیانە بەڕاستی شیرازەی شیرازەی ژیان تێک دەدا و ئاست و ڕێز و قەدری ئینسانەکان دەینتە خوارێ حەتتا لە بۆ خوار ڕێزی ئاژەڵی ئینسان دەباتن خوا پەنامان بدا لۆیە ئەو قورئانە مبینات ڕۆنکەرەوەیە و ئەو قورئانە کەسانێک بەهرەمەند دەبی لە بۆی ئەو کەسانەی کەوا واللە یهدی من یشاء خوای ڕێنمونی کەسانێک دەکا کە خۆی ویستی لەسەرە یان خوای گەورە ڕێنمونی کەسانێک دەکا ئەو کەسانەی کە خۆیان. مەشیئەتیان هەیە، هەوڵ و ئیڕادەیان هەیە. کەلیمەی یەشاء یاخود لە بۆ خوای گەورە دەگەڕێتەوە، یەعنی خوا کە ویستی لەسەرە، تاوان هیچ شتێک بەبێ ویستی خوا نابی. ئەدی یەشاء یاخود خوای ڕوونی کەسانێک دەکا ئەوانەی کەوا خۆیان مەشیئەت و حەز و ئارەزوویان هەیە ڕێگای حەق بگرنە بەر. سبحان اللە ڕێگای حەق ڕێگای دین ڕێگای بەرنامە و پەیامی خوای گەورە سبحانە وتعالی خوای گەورە زۆر ئاسانی کردیە لە بۆ مرۆڤەکان لۆیە ئەگەر ئینسان بە ئەدنا مەبەست حەز بکە ئەو ڕێگا بگری خوای گەورە هیدایەتی دەدا. خوای گەورە ئیلا هیدایەتی دەدا. ئەها خوای گەورە فەرمی ان اللە یهدی من ینیب. ئەو کەسەی کەلیمەی ینیب مەعنای چیە؟ یەعنی بە کەمترین مەیل حەز بکا بەرەو خوا بێ یەکەوسەر خوای گەورە یهدی پێی دەبەخشی. ها ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ سەرەتا دەفرمێ بەس جارێکیان جێم لە پێغەمبەری خوا بوو صلی اللە علیه وسلم سوڕەتی الحاقەی دەخین کۆتاییەکان زانی ئەو قورئانە کەوتە ناو دڵم. بەڵام نەگەیشتە ئاست و دەرەجەی ئەوەی کە ئیمانی پێ بینی. بزانە ئەو قورئانە چەند کاریگەرە، ئەو حەق و هیدایەتە بەو شێوەیە حەد بە ئەدنا سبحان اللە ئینسان حەڕەکەی لەوە بکا ڕاستەوخۆ خوای گەورە سبحانە وتعالی ڕێنمونی ئەو ئینسانەی دەکا الی صراط مستقیم لە بۆ ڕێگایەکی ڕاست و دروست و حەق کە ڕێگای ئیسلامە کە ڕێگای قورئانە کە ڕێگای سوننەتی پێغەمبەرە صلی اللە علیه وسلم ئەو ڕێگا حەقە هەیە بەڵام لە بەرامبەر ئەوە خەڵکانێک هەنە دووڕوون خەڵکانێک هەنە دەیانەوێ خۆیان بخەڵەتێنن دەیانەوێ بە حساب و عەقلی کەم و کورتی خۆیان دەیانەوێ خوا و پێغەمبەری خوا هەر بخەڵەتێنن لۆیە چ دەڵێن ویقولون آمنا بالله وبالرسول وأطعنا دەڵێن ئێمە باوەڕمان هەیە بە خوا طبعا ئەها یقولون تەنها بە زوبانیان دەڵێن آمنا وەکو خوای گەورە لە سوڕەتی بەقەرە کە وەسفی منافقان چ دەفەرموێ ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين لۆ چونکە بەس یقول بەس ئیمانەکە سەرزارەکیە نەکەیشتە ناو کانگەی دڵی دڵی هەر هێشتا کوفری تێدایە ئیمانەکە ڕەنجی نەدایتەوە لە هەموو کرد لە ئەندامەکانی لەشی ئیمانەکە نەبوویتە ئەو ئیمانە کە هەموو ئەمر و فرمانەکانی خوا جێبەجێ بکا لۆیە تەنها بە زبان ئیماندارن لۆیە قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا تەنها بە زار بڵێ من آمنا لێی پاردەیەوە خوا ئەو ئیمانەی ناوێ بەڵکو أسلمنا دەبی ملکەچ بی لۆ ئەمر و فرمانی خوای گەورە خوای گەورە دەفەرمێ إذ قال له إذ قال له ربه أسلم دەربارەی ئیبراهیم پێغەمبەر خوای گەورە فەرمی ئەی ئیبراهیم أسلم مسلمان بە قال أسلمت لله رب العالمين ملکەچ بوون لۆ ئەمر و فرمانی خوای گەورە ئەوە ئیسلامەتیە ئەوە دینی تەواوە لۆیە ئەوان تەنها بە زوبان دەیانگۆ آمنا باللە باوەڕمان هەیە بە خوا و بالرسول و ئامنمان و ئیمان و باوەڕمان هەیە بە پێغەمبەری خوا و اطعنا و ئێمە گوێڕایەلیشین ثم یتولی فریق منهم بە قسە ئەو قسانەیان دەکرد بەڵام لە حەقیقەتی کرداری هیچیان نەبوو لۆیە باوەڕی ڕاستەقین دەبی لەسەر سێ بنەما دابمەزرێ التصدیق بالجنان باوەڕێکی تەواو لە کانگەی دڵەوە والاقرار باللسان لە دوای دڵ ئەوجە دەبێ زبان بێ نەک زبانی بە پێش دڵ بێخی والعمل بالارکان ئینجا بە هەموو ئەندامەکانی لەشی ئینسان دەبی ئەو ئیمانە پشتڕاست بکرێتەوە بە گیرفانی بەڕکت پارە ببەخشی لە خوا بە کردار بە چاوەکەت بپارێزی لە حەڕام داوێن پیسی نەکەی هەموو ئەندامەکانی لەشت بپارێزی لە گوناه و تاوان هەموو ئەمر و فرمانەکانی خوا جێبەجێکەی خۆت بە دوور بگری لە هەموو نەواهی و لەو شتانەی کە خوا و پێغەمبەری خوا پێی ناخۆشە ئەوان وایان دەگوت بە زوبان ثم يتولى دوای ماوەیەک کە لە بۆیان دەڕەخسا کە دەگەیشتنەوە کن بێ باوەڕکان کن جوولەکەکان کە ژیان بە ڕوویان دادەبۆوە دەوڵەمەند دەبوو یان لە نەخۆشیەکە کە چا دەبۆوە یان کە فرسەتی دەینا ئینجا يتولى فريق منهم هەندێک کۆمەڵێک لەو کەسانەی کەوا لەو بێ باوەڕانە پشتیان دەکرد لەوەی کە کردیان واتە وازیان دەهێنا و ئەنجامیان نەدەدا لەوەی کەوا بە قسە دەیانگۆ من بعد ذلک دوای ئەوەی ئەو قسەیان کردبوو لۆیە قسە بارە لەسەر ئینسان و قسە ماڵە لەسەر ئینسان خوای گەورە دەفەرموێ یا ایها الذین آمنوا لم تقولون ما لا تفعلون کو دەبی قسەیەک بکەی بۆ خۆت ئەنجامی دەن لەبەر چی قسەیەک دەکەن کاری پێ ناکەن کبر مقتا عند الله. تووڕەبوونێکی زۆر گەورەی خوای گەورەیە، مایەی تووڕەبوونە لە کن خوای گەورە، ان تقولوا ما لا تفعلون اتامرون الناس بالبر وتنسون انفسکم. هەر بە زوبان بە خەڵکی برێ چاکە بکە و بە خۆشت لێی پاردەیەوە، خوا ئەو ئیمانەی ناوێ، خوای گەورە ئەو امر بالمعروفەی ناوێ، لە ڕۆژی قیامەت پێشی هەموو خەڵک دەکەویە ناو ئاگری جەهەنەم، خوا پەنامان بدا. وما اولئک بالمومنین، بەڕاستی ئەوانە باوەڕدار نەبوون. ئەو باوەڕدارە نەبوون کە خوا دەیوێ، ئەو باوەڕدارە نەبوون کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم سەحابەکانی لەسەر پەروەردە کرد، لۆیە ئەوانە باوەڕداری ساختە بوون، باوەڕدارێکی فێڵاوی بوون، ئینجا حاڵی ئەو دووڕوانە کو بوون، وإذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم إذا فريق منهم معرضون. سبحان اللە ئینسانی ئیماندار کەینێ ئیمانەکەی بەدەر دەکەوی؟ کەینێ مەردایەتی و موسڵمانیەتی ڕاستەقینەی ئینسان بەدەر دەکەوی؟ لە کاتی کێشە، لەو کاتەی ئەمن و تو براینە پێکەوە دەڕۆین هیچ مەسڵەحەتێک لە بەینمان نیە، هیچ زەحمەتێکی تێدا نیە، هیچ هونەر نیە ئەمن چاک بم لەگەڵ جەنابت لەگە بەڕێزت، بەڵام چاک باش ئەو کەسەیە کاتێک کەسی خراپ خراپە لەگە دەکا دان بە خۆدا بگری. مەوقیف و هەڵوێستێکی ئیماندارانە تەبی ئەوە ئیمانداری ڕاستەقینەیە. لۆیە وإذا دعوا إلى الله مونافقەکان کاتێک کە کێشەیان دەبوو دعوا إلى الله بانگیان لێ دەکرا کاکە کێشەکەتان بینە لای خوای گەورە واتە بە ئایەتەکان و بە شەرعی خوا و پێغەمبەر حەلی بکەن ورسوله سوننەتی پێغەمبەری خوا بە حاکم بی لە بەینمان لیحکم بینهم هەتا چارەسەری کێشەکەیان لەبۆ بکەن. ئەها چەند مهیمە ئیماندار ئەوەیە بڕوات بە حاکمیەتی خوا هەبی ومن لم یحکم بما انزل اللە فاولئک هم الکافرون ظالمون فاسقون کە هەتا ئەر برێم باوەڕدارم بەڵام لە کاتی کێشە وەڵا بە قانونی فەڕەنسی ئەمن دەیکەم بە قانونی ئەڵمانی دەیکەم بە قانونی وەزعی دەیکەم لە بابەتێک کە پەیوەندی بە پەیوەستە بە ئیمان و کوفر ئەوە یەعنی دەبی زۆر ئاگەدار بی زۆر خەتەرە ئەوە دەرچوونە لە ئیسلام لۆیە لەو بابەتانەی کەوا پەیوەندی بە قورئان و سوننە هەیە لۆ مەعلوماتی بەڕێزە مەقسەدم ئەوەیە نەک هەموو حوکمەک کابرا کێشەکی هەیە دەچێ حاکمەک لۆی حەل دەکاتن کێشەکی مەسەلەن کۆمەڵایەتی شتەکەیان بە سوڵحەکی عەشایر ئەوە دروستە بەڵام بابەتێک مەسەلەن لۆ نمونە بابەتی میرات خوای گەورە لە قورئان بڕاندیتیەوە کەسەک برێ بە قانونی فەڕەنسی بە قانونی وەزعی خوشک و برا دەبی وەکو یەک بکا بباتن ئەمن باوەڕم بە قورئان نییە قورئان غەدری لە ئافرەتان کردیە و پێ کافر دەبی ئەوە زوڵمە ئەوە فسق و دەرچوونە لە ئیسلام ئەوە کوفرە لۆیە وإذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم إذا فريق منهم کۆمەڵێک لەو بێ باوە لەو دووڕوانە معرضون پشتیان دەکرد وازیان دەهێنا نەدەهاتنە ژێر ئەمر و فرمانی خوا و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. لێرەدا ئەگە ورد بینەوە تەمەشاکە تەعبیری قورئان چەند جوانە. لە ئایەتی پێشیش و لێرەش خوای گەورە چ دەفەرموێ کە باسی ئەو منافقانە دەکا چی فەرموو ثم یتولی فریق منهم دیسان لێرە خوای گەورە تاکید دەکاتەوە اذا فریق منهم هەندێک لەوان چەند جوانە ئینسان کاتێک کە باسی کەسێک دەکا باسی کۆمەڵێک دەکا وەنیە ڕەش و سپی لێک کاتەوە بە ئینساف و قسە بکا وإذا قلتم فاعدلوا مەسەلەن لۆ نمونە برادەرەکت لەگەرە چەندین ساڵە پێکەوە هاموشۆی یەکتر دەکەن برادەری یەکترن یەک غەڵەتی دەبینی سبحان اللە ڕاست زەربە سەفەر دەکەن ئەوە ناعەدالەتیە ئەوە زوڵمە یەک غەڵەتت دیت نمونەی ئاوێنە بە یەک پەڵە تێ لە جێیەکی ئەوەندەت پێ نیشان دەدا گەورەی ناکا حەیات نابا بە هێمنی پێت دەرێ ها ئاگات لێبی ئەو ڕەشاییە لە فرانە شوێن تێ و خاوێنی کەوە. دەبی ئینسان المومن مرآة المومن ئینسانی ئیماندار ئاوێنەی یەکتر بی ئەوە قورئانە فێری ئەوەمان دەکا اذا فریق منهم هەندێک لەوان وانە هەموویان نا لە دواییدا خوای گەورە دەفەرموێ وان یکن لهم الحق یأتوا الیه مذعنین منافق تەبیعەتی وایە هەڵپەرستە مونافق تەبیعەتی وایە بەرژەوەندی خوازە هەمیشە و بەردەوام لە دوو دنیایی دەڕوا هەمیشە و بەردەوام دنیا پەرستە لۆیەش باوەڕیان نەدەینە بە خوا و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لۆیە لە دژی پێغەمبەر ئیشیان دەکرد لە ساڵح و مەسڵەحەت و بەرژەوەندی جولەکەکان پیلانیان دادەڕشت لە بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و ئێستاش منافقانی ئەو سەردەمە گەلەک زۆرن. بە ناوی عەلمانیەت دەرێ ئەم باشترین موسوڵمانم. لە سەفی پێشەوەی نوێژ نوێژ نوێژدایە، بەڵام باوەڕی بەوە نیە قورئان دەستوور و یاسا بی. دەڵێ وەڵاهی کاکە عەلمانیەت کورە بابە لە سای سەری عەلمانیەت، عەلمانیەت یەعنی نوێخوازی، وەڵاهی لێی پرسە نازانی کەلیمەی عەلمانیەت مەعنای چیە، ئەسڵی کەلیمەی عەلمانیەت کەلیمەیەکی ساختەیە، کەلیمەی عەلم یەعنی اللادینیە، یەعنی فصل الدین عن الدولە، دین جیاکردنەوە لە هەموو ژیان. یەعنی دین دین پەیوەندی نیە بە جلک و بەرگی ئافرەت، دین پەیوەندی نیە بە خولوق و ڕەوشتی بەینی ژن و پیاو، یەعنی دین پەیوەندی نیە بە مەحکەمە، دین پەیوەندی نیە بە پەرلەمان، دین پەیوەندی نیە بە هیچ کایەک بە هیچ بوارێک لە بوارەکانی ژیان، ئەوە عەلمانیەتە کاکە. وا مەزانە عەلمانی یەعنی زانست و زانیاری. ئەوە مەعنای عەلمانیەتە. بەڵام کەلیمەی عەلمانیەت بەرگ پۆشاکەکی عیلمیان لەبەر کردیە کە خەڵک حەتا بە عیلم لێک بداتەوە، غەڵەتە. ئەوە بە چاو بەسکردنی موسڵمانانە، لۆیە جۆرێک نیفاقی گەورەی ئەوڕۆ ئەو عەلمانیەتەیە کە ئەوڕۆ هاتە ناو موسڵمانان و خەڵکێک کە عەلمانیە زۆر چاک بزانە جۆرەکە لە نیفاق. خۆی بە موسڵمان دانێ و باوەڕیشی بە قورئان نیە. خۆی بە موسڵمان دانێ و دەڵێ وەڵا باوەڕم بە حیجاب نیە، باوەڕم بە ڕیش نیە، باوەڕم بە سیواک نیە. ئەدی موسڵمانی تو چیە کاکە؟ هەر چا تەقلەی نوێژە؟ ها؟ بەس تەنها مانگی ڕەمەزان بە ڕۆژی بی؟ شەوی 27 بێی لەم ڕەمەزانێ دابنیشی و بەڵام باوەڕت بە هیچ یەکی قورئان نەبی؟ ئەوە دین نیە کاکە. وَإِن یَکُن لَهُمُ الْحَقُّ لۆیە دووڕووەکان کاتێک ئەگەر ها لە بەرەژەوەندی خۆیان بایە حەقەکە بەوان بدرابایە یأتوا الیه دەهاتنە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەسەر چۆک لە بەرامبەری دادەنیشتن مذعنین زۆر ملکەچ دەبوون لۆ چونکە بەرژەوەندیەکە لە ساڵحی وانە چونکە ئەوان پێیان وایە لە قەزیەکە بردیتیانەوە مەسڵەحەتێکی دنیاییان بەرکەوتیە خوای گەورە دەفەرموێ لەبەر چی حالی وانە وایە ئەوانە دەبی لۆ ئەوەندە قیامەتیان لەبەر چاو شتێکی کەم بی لۆ حسابی ڕەقابەی رب العالمین ناکەن لۆ بیر ناکەنەوە ئەو ئیمانەی کە خوا و پێغەمبەری خوا داوایان لێ دەکا چ جۆرە ئیمانێک دەبی حاڵی وان لۆ وایە لەبەر ئەوەی خوای گەورە دەفەرمێ بۆیە ئەوان هەل پەرستن بۆیە ئەوان بەرژەوەندی پەرستن بۆیە ئەوان دنیا پەرستن ئەفی قلوبهم مرض ئەم ارتابوا تاوان ئەو ئیستیفامە پێی دەوترێ ئیستیفامی تەقریری. واتە خوای گەورە ئیقڕار دەکا لەسەوەی، افی قلوبهم مرض، واتە لەبەر ئەوەیە چونکە ئەوان دڵیان نەخۆشە دڵیان ساغ نەبوویتەوە لەبۆ خوای گەورە سبحانە وتعالی. ئەها بزانە تەمەشا بکە برا بەڕێزەکان ئینسان کاتێک نەخۆش دەبی چی لێرێ هەموو زەوق و سەلیقەی تێک دەچێت. نەخۆشی ئەگە تەعریفی نەخۆشی بکەین چییە؟ حالەتەکە بەسەر مرۆڤدا دێ کە ئاسایی نییە. کە ئاسایی نییە هیچ شتەکی لە ئەندامەکانی لەشی خۆی هیچ شتێک بە ئاسایی نابی. لۆیە نەخۆش تاقەتی نامینێ. بۆیە نەخۆش کە ئاوی دەخوات و ئەو ئاوە شیرنە لە دەوی تاڵە. خۆشترین هەنجینی بدێ لە دەوی تاڵە. لۆ چونکە نەخۆشە. تام لە هیچ شتێک ناکا. حەقی هیچ شتێک ناتانی بدا چونکە بێتاقەتە چونکە شیرازەی جسمی گۆڕانی بەسەردا هاتیە فسیۆلۆجیەن ئەو ئینسانە تەبعی گۆڕایە سبحان اللە منافق ئەوها نەخۆشیەکەشی دەچێتە لە ناو دڵا لۆیە قورئانی پێ دواکەوتوویە نعوذ بالله بەڵام دەستورێکی یاسایی مرۆڤی پێ پێشکەوترە حیجابی پێ دواکەوتوویە دەرێ دۆڵمەی پێچراک دەرێ و پێشێلکردنی مافی ئافرەتە، بەڵام سفوریەت و بەڵام عەڕزکردنی عەڕد و ناموسی خۆی پێیوایە شتەکی زۆر چاکە، حەتتا ڕۆژەک دادێتن زەریبەکەی دەبی بدا، ئەوجا هەینێ دەبی دەست لە ئەژنۆ دابنیشی و ئەوجا هەینێ گلەیی لە کێ دەکا؟ لەوی دەکا، لەوی دەکا، لەوی دەکا، بەڵام گلەیی لە خۆی ناکا کە پەروەردەی کچەکەی نەزانی پەروەردەکی جوانی بکا، کە پەروەردەی خێزانەکەی بکا. حاڵی مونافق ئەوهایە دڵی نەخۆشە لۆیە هیچ شتێکی قبول ناکا ئەو قورئانە کاریگەرە کە تەئسیر لە کافرەکان دەکا تەئسیر لەوی ناکا سبحان اللە هیچ بیرەکی لێ ناکاتەوە لۆیە ئەفی قلوبهم مرض ئەم ارتابوا یان نەخۆشی دووەمی وان چییە گومانە هیچ شتێک لە دەردی گومان گەورەتر نییە بەڕێزان طبعا دائما کوفر هەتا ئێستاشی لەگەدابی لەسەر دوو تەوەر ئیش دەکەن تەوەری یەکەم شوبوهات، تەوەری دووەم شەهەوات. شوبوهات پەیوەندی بە ئیمان هەیە. شوبوهات ئینسان لە ئیمان دەردەینی. شوبوهات ئینسان بەرەو کوفر دەبا. بەڵام شەهەوات زۆر زۆر ئاسانترە گوناحەکەی ئەوەندە نیە کابرا ئەگەر داوێن پیسیەک بکا ئەگەر کردارێکی خراپیش بکا پێی کافر نابی. بەڵام شوبهە زۆر خەتەرە. شوبهەی لە قورئان هەبی، شوبهەی لە سوننەتی پێغەمبەر هەبی، لۆیە تەمەشا بکە لە ڕۆژگاری ئەوڕۆ ئیش لەسەر چ دەکرێ، گومان دەخەنە سەر هەموو شتەکی ئیسلام. ها ئەو حەدیسە وا دەرێ ناستە عەقلی ما، ها حەدیس دەرێتن ئەگەر مێشک کەتە ناو ئاوێ نوقمی بکە ئەوە کەینێ ئەوە کاکە لە عەقلیەن دەگونجێتن. ئەها پێغەمبەر صلی اللە علیە وسلم مافی ئافرەتانی پێشێل کردیە. بە سەتەها و هەزارەها گومان لە قورئان و سوننەتی پێغەمبەر دەبینەوە صلی اللە علیە وسلم. ئەوانە دائیمەن ئیش لەسەر چ دەکەن؟ ئەمیرتاب یان لە دوودڵیدان. جوولەکەکان هەمیشە و بەردەوام دوودڵیان دەخستە ناو دڵی ئەو منافقانە. ئەوە حاڵی یەکەم دڵیان نەخۆشە. هۆکاری دووەم لە ناو گومان و بەدگومانایدا بین. سێیەم ئەم یەخافون ئەن یەحیف اللە علیهم ورسوله یاخود لۆیێ ئەوان ژێر فەرمان نابن باوەڕی تەواو ناینن لە دوودڵی و دڵەڕاوکێدانە و دووڕوون لەبەر ئەوەی یەخافون مەترسیان هەیە و دەترسن لەوەی ئەن یەحیف اللە مەعنای چیە یەحیف اللە یەعنی خوای گەورە زوڵمیان لێ بکا ورسوله پێغەمبەری خوا زوڵمیان لێ بکا سبحان اللە. یەعنی ئینسانی مونافق لەبەرئەوەی دائیمەن لە بەرژەوەندی دەگەڕێ وەکو باسمان کرد لۆیە دەرێ کورە کاکە وەڵا ئەگەر من عەمەل بە قورئان بکەم زەرەرمە زوڵمم لێ دەکرێ غەدرم لێ دەکرێ یان ئافرەتێک پێی وایە پۆشاکەکەی کە مایەی شکۆمەندی ویە کە مایەی پارێزراوی عەرز و ناموسی ویە کە ئەو ئافرەتە بەو پۆشاکە دێتە ڕێزی پیاوان زۆر گەورە دەبی پێی وایە دەڵێ کاکە زوڵمە ئەوە پێشێلکردنی مافی ئافرەتە کو دەبی ئافرەت لۆ ئافرەت ئاسایی نەبیت و ئازاد نەبیتن تخوا پیاوەکە دیتە هەتا چۆکی سەر چۆکی ڕووت بیتن بەڵام ئافرەت وایە پیاوەکە دیتە بە فایلی عەلاگە بسە بازاڕی دیتیتت ئەگەر کەسێک بە فایلی عەلاگە بستە دەرێ چی پێ دەرێت واللە دەرێ شێتە بەڵام ئافرەت هەیە واللهی فایلی عەلاگە هەتا ناوچی لە دەرەیە لەسەرش هەتا خوار سینگ و ئەوانەی هەم بە دەرەوەیە چ پیاوەک بەو شێوەیە دەستە دەرێ ئی پیاو غەدرە زوڵمە مای شێتاتیە بەڵام ئی ئافرەت پێشکەوتنە سبحان اللە یەعنی کاتێک پێوەرەکان تێک دەچن کاتێک عەقڵەکان دەگۆڕێ کاتێک ئیمان نامینێ ژیان چی لێ دێ واللهی لە ژیانی غابات زۆر خراپتر دەبی لۆی ئەم یەخ ئەم ئەم یەخافون ئەن یەحیف اللە علیهم ورسوله ئەو خوای کەوا اعدل العادلین احکم الحاکمین زوڵم لە عەبدی خۆی دەکا ئەو خوای زوڵمی لێ نەکردی دوو چاوی دایێ ئەوەی پێویستی ژیانی تۆ خوای گەورە بە توی دایە زوڵمت لێ ناکا ئەتوو نوستی خوای گەورە بە حەق و فەزل و عەدلی خۆی ژیانت بەڕێوە دەبا زوڵمت لێ ناکا بەڵام دەتەوێت لە ژیانت زوڵمت لێ بکا لە جێبەجێکردنی ئەمر و فەرمانەکانی خوا خوا زوڵمت لێ بکا یان پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەو پێغەمبەری خوای کەوا ناردراوە لە تەڕەفی خواوە کو زوڵم لە تو دەکا بل اولئک هم الظالمون بەڵکو ئەوەی کە زاڵمە ستەمکارە خودی خۆیتان ئەو دووڕوانە لۆ زاڵمن لەبەرئەوی زوڵمیان لە نەفسی خۆیان کردین لەبەرئەوی زوڵمی لە خەڵکیش دەکەن لەبەر ئەوەی کەوا عەدالەتەک نییە پەیامەک نییە لەسەری بڕۆن ئەوەی پەیامی عەدالەتە تەنها پەیامی خوای گەورەیە ئەوانیش لێی بەدوورن بەدوورن بە یاسایەک ژیان دەبەنە سەر کە دەستکردی دەستی مرۆڤەکانە ئەخر ئەوە عەدالەتی تێدا نییە ئەخر ئەوە لە بەرژەوەندی هەندێک کەسە هەندێک کەسیش هەندێک کەس قڕ دەبی هەندێک کەسیش پڕ دەبیتن ماڵی خەڵکی وێران دەبیتن هەندێک کەس لە لە کاخە هەندێک کەس لە کوخە یعنی سبحان ئەوە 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 زوڵمەکی زۆر گەورەیە لۆیە ئەو کەسانەی کە بە ناوی دینەوە قسە دەکەن بەڵام پێیان وایە کە یاسای خوای گەورە بە کەرک نایێ بەڕاستی ئەوانە زوڵم لە خودی خۆیان دەکەن لە پاشان خوای گەورە دەفەرمێ سبحانه وتعالی باسی ئیمانداری ڕاستەقینە دەکا ئەدی ئینسانی ئیمانداری ڕاستەقینە دەبی کوبی انما کان قول المؤمنین بەڕاستی قسە و گوفتاری ئیماندارە ڕاستەقینەکان لە ئەسحابی پێغەمبەر صلی اللە علیە وسلم و هەتا ڕۆژی قیامەتێ قسەی وان اذا دعوا الی اللە ورسوله کاتێک بانگیان لێ دەکرێ وەرە کاکە وەرن با قورئان و سوننەتی پێغەمبەری خوا حاکم بی وەرنە خزمەت پێغەمبەری خوا با کێشەکانتان لۆ حەل کا با بگەڕێینەوە لە بۆ قورئان و سوننەتی پێغەمبەر لیحکم بینهم هەتاکو حوکمتان لە بەین بکەن چارەسەری ئەو هەموو گرفت و کێشانەتان بکەن چ دەڵێن ئەوان؟ ئەی یەقولو ڕاستەوخۆ بەبێ بیرکردنەوە ها ئەی یەقولو ڕاستەوخۆ دەڵێن سەمیعنا وئەطعنا ئێمە بیستمان و هەروەها گوێڕایەلی ئەمر و فرمانی خوای گەورەین وئولائیک هم المفلحون بەڕاستی ئەوانە سەرفرازن. ئەوانە براوەی دنیا و قیامەتن. هەم لە دنیای بە عەدالەت پارەکی چاک بەدەست دەینی، بەرژەوەندی و مەسڵەحەتی چاک بەدەست دەینی، و هەم لە قیامەتێش سەرفرازە بەوەی کە خوا لێی ڕازیە و ئەویش لە خوا ڕازیە. ومن یطع اللە ورسوله ویخشی اللە ویتقه فاولئک هم الفائزون. ومن یطع اللە ورسوله پاداشتی وانە چیە کاتێک بەو شێوەیە ژێر ئەمر و ژێر فەرمانی خوا و پێغەمبەرن. ومن یطع اللە ورسوله هەر ورسوله هەر کەسێک گوێڕایەلی خوا و پێغەمبەری خوا بی، ویخشی اللە و لە خوای گەورە بترسێ، ویتقه و هەروەها پارێزگاری و ئەوەی لە نێوان خۆی و خوای گەورەیە کە حەڕام کراوەکانە خوا دایناوە لێی نزیک نابتەوە. لێرەدا بزانە خوای گەورە باسی سێ سیفەت دەکا، یطع اللە، ئیطاعەی خوا و پێغەمبەر صلی اللە علیە وسلم، هەر کەسێک ئیطاعەی خوا و پێغەمبەری خوای کرد بە حەقیقەت خوای دەناسی، ئەوەی خوا و پێغەمبەری خوای بە تەواوەتی ناسی بەڕاستی لە خوا ترس ئەو کەسە ئیطاعەی خوا و پێغەمبەری خوای کرد، ویخشی اللە، دەگاتە ئاستێک دەرەجەیەک ترسی خوای لە دڵ دروست دەبی. یەعنی بزانە پلە بەندیە چەند ئەتوو ئیتاعەی خوا بکەی چەند نوێژەکانت مەزبوط بی چەند سوننەتەکان بکەی چەند ئەتوو ئیتاع لە ئیتاع قورئان و سوننەت جێبەجێ بکەی ئەوەندە لە خوا دەترسی. ئینس تەبیعەتی ترسانیش لە خوا وایە ئینسان لە هەر شتێکی بترسی لەبەر ڕادەکا شێرێکی بینێتە پێت تێدای هەردەی ئاگرێک لۆت بێ هەردەی بەڵام ئینسان چەند لە خوا بترسی ئەوەندە حەز دەکا لێی نێزیک بیتەوە. لۆ؟ چونکە دەزانی ئەو ترسەی ئەو ترسە نییە کەوا زەرەری پێ بگەینی، ترسەکە دەیگەینی بە بەرژەوەندییەک، بە مەسڵەحەتەک، بە قازانجەک کە بەهەشتە. لۆیە دەزانی ئەو ترسەی لە خوا ئەمینی دەکا لە ناو قەبر، دڵنیای دەکا لە ڕۆژی قیامەت، دەیگەینی بە بەهەشتێ، لەسەر پردی سڕات دەپەڕتەوە، لەو هەموو ناخۆشیانە ڕزگاری دەکا. لۆیە ئەو ترسە نیعمەتە، ئەو ترسە ئەمنە، ئەو ترسە ئاسوودەییە، ئەو ترسە خۆشییە لە بۆ ئینسانی ئیماندار، هەر کەسێکیش بەو شێوەیە لە خوا ترسا، ویتقی، بەڕاستی تەقوای خوای گەورە دەکا. تەقوا چیە؟ واتە سنوورەکانی خوا دەپارێزی. تەقوا چیە؟ واتە هەمیشە و بەردەوام لە ئامادەباشیە لۆ ئەو ڕۆژەی دەگەڕێتەوە خزمەت خوای گەورە، هەمیشە و بەردەوام حوکمی قورئان جێبەجێ دەکا، هەمیشە و بەردەوام ئەو کەسە ئیستعداد و ئامادەباشی دایە لەوەی کەوا ڕووبەڕووی خوای گەورە ببتەوە ئەوە تەقوایە، ویتقه فاولئک هم الفائزون بەڕاستی ئەو جۆرە کەزانە کەسانە فائزن. فەرقی موفلیح و فائز چیە؟ موفلیح لەگەر فائز. موفلیح ئەو کەسەی کەوا هەوڵ و سەرکەوتنێک بەدەست دەینی بەڵام بە چیە؟ بە هەوڵ و کۆششێکی گەلەک گەلەک زۆرە. ئەها بزانم بەرژەوەندیە چونکە لیحکم بینهم جاری وایە ئەو ئیماندارە زەرەریش دەکا لە ڕووی مادی لە ڕووی دنیایی بەڵام تەحەمولی دەکا تەحەمولی دەکا لۆیە مفلح کو فەلاحەک ئەها کاتێک کە عەرد دەچیلی دوای ماندووبوونێکی زۆر ئەوجە بەرهەمەکەی دەدوورتەوە دوای هەشت مانگ ساڵەک ئەوجە بەرهەمەکەی بەدەست دێ بەڵام ئیتاعەی خوا ترسان لە خوا و پارێزگاریکردنی سنوورەکانی خوای گەورە دەرەجەیەکی گەورەتر دەداتە ئینسان. فائیز، فائیز کێیە؟ ئەو کەسەی لە یەعنی مفلح بردیتیەوە کابرا ناجع بووە ئەگەر بە دەرەجەی پەنجاش بی. ئەدی فائیز ئەو کەسەی کەوا پلەکی یەعنی لە پێشەوەی پێشبڕکێیەکەدا بووە دەرەجەی یەکەمی بەدەست هینایە. لە پلە بەرزەکانی بەهەشتە، ئەها فاولئک هم الفائزون، ئەوە فەرقەکەیەتی، فائز بەو کەسەی دەوترێ یەعنی لە پێشەوەی هەموو کەسەکانە لە براوەکان، وأقسموا باللە جهد أیمانهم لئن أمرتهم لیخرجن، ئەو مونافقانە عادەتیان وایە، وأقسموا باللە سوێند دەخۆن بە زاتی خوا، جهد أیمانهم بە ئەو پەڕی سوێند خواردنیان، چ شتەکیان لەلا زۆر پیرۆزە زۆر گەورەیە سوێند دەخۆن، چ دەڵێن؟ لئن أمرتهم ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لئن أمرتهم ئەگەر ئەتوو ئەمر و فرمانیان پێ بکەی لیخرجن لە بۆ غەزا دەردەچن لە بۆ جێبەجێکردنی ئەمر و فرمانەکانی خوا، خوای گەورە دەفرمێ قل ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم پێیان بڵێ لا تقسموا ئێوە سوێند مەخۆن. بەڵێ سوێن با ئەوان پێیان بڵێ سوێن با نەخۆن. لا تقسموا طاعة معروفة بێگومان خوا ئاگاد ئەو طاعة معروفة واتە ئەو جێڕایەلی ئەوان کە دەیکەن لە بۆ خوای گەورە. شتێکی چاکە. وأقسموا باللە جهد أیمانهم لئن أمرتهم لیخرجن، یاخود مەبەست پێ چێیە؟ باوەڕداران. ئەو باوەڕدارانە سوێند دەخۆن ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەتوو ئەمر و فرمانی هەر ئەمر و فەرمانێک بکەی ئەگەر زەحمەتیش بی، ئەگەر دەرچوون بی لە ناو ماڵ، ئەگەر هیجرەت بیتن کە بە ماڵ و سەروەت و سامان و جێهێشتنی هەموو خۆشەویستێکی خۆیان بی، ئێ لیخرجن دەردەچن. ئامادەن ئەگەر لە ماڵەکانی خۆیان دەربچن لە بۆ غەزا لە پێناوی خوا ئەویش جێبەجێ دەکەن کە زۆر شتێکی زەحمەتە بە ماڵیان بە سەروەتیان بە نەفسیان. قل لا تقسموا پێیان بڵێ با سوێن نەخۆن طاعة معروفە بەڕاستی ئەو تاعەت و گوێڕایەلی کە داواتان لێ دەکرێ شتێکی لە قازانجی ئێوەیە شتێکی چاکە شتێکی باشە داوای شتی خراپتان لێ ناکرێت لە تەڕەفی خوا و پێغەمبەری خواوە ان اللە خبیر بما تعملون بێگومان خوای گەورە سبحانە وتعالی ئاگەدارە بەو کردەوانەی کە ئێوە دەیکەن. قل ئەی پێغەمبەری خوا پێیان بڵێ اطیعوا اللە و اطیعوا الرسول گوێڕایەلی خوای گەورە بن و اطیعوا الرسول و گوێڕایەلی پێغەمبەرەکەی بن صلی اللە علیه وسلم. لێرە بزانە نافەرمێ و اطیعوا اللە والرسول دوو جار دووبارە دەکات چونکە کاتەک لۆ لەبەرەوەی لێرە کارەکە زۆر گرنگە منافقان لە دوودڵی دانەبن ئایا ئیتاعەی خوای گەورە پێویست بێ ئەدی پێغەمبەر نا خوای گەورە دەفەرمێ اطیعوا اللە کە ئیتاعەی خوای گەورە دەکەن ئیتاعەی پێغەمبەریش بکەن لۆیە بزانە خوای گەورە دەفەرمێ ومن یطع الرسول فقد اطاع اللە ئەوەی ئیتاعەی پێغەمبەر بکا ئەوە ئیتاعەی خوای گەورەی کردیە ئەوانەی کە دەڵێن کە قورئانمان هەیە و پێویستمان بە حەدیث نییە ها خوای گەورە لێرە چ دەفەرمێ اطیعوا اللە و اطیعوا الرسول ئیتاعەی خوا بکەن ئیتاعەی پێغەمبەر بکەن ئەوجە ئێوە دەبنە ئیمانداری باش. کەواتە کەسانێک کە دێن وەکو پێغەمبەری خوا وەسفی دەکا ڕۆژێک دادێ کابر ئەوها لەسەر ئەریکەی خۆی شانی لێ دایتەوە ئینجا پێغەمبەر دەفەرمێ دێ چ دەڵێ دەڵێتن ئەمە قورئانمان بەسە پێویستمان بە فەرموودەی پێغەمبەری نییە پێش 1400 ساڵ پێغەمبەری خوا وەسفی ئەو جۆرە کەسانە دەکا کە تەعن لە سوننەتی پێغەمبەر دەدەن کە پێیان وایە سوننەتی پێغەمبەر زیادە بەڕاستی ئەوانە خەڵکانێکی منافقن دووڕوون ئەوانە مەبەستیانە تەعن لە قورئانیش بدەن لۆیە فإن تولوا هەر کەسێک پشت بکە لە ئیتاعی خوا و پێغەمبەر ئەهم فإن تولوا هەردووکیان لە هەردووکیان دەگەڕێتەوە فإنما عليه ما حمل بەڕاستی ئەو ئینسانە تاو تاوانی ئەوەی کە جێڕالی خوا و پێغەمبەر ناکا ما حمل ئەو بارە قورسەی کە دەخرێتە سەری بە خۆی تەحەمولی مەسئولیەتەکەی دەکا لە ڕۆژی قیامەتێ. بۆ خۆی کە دەرچوە لە دنیایێ کە وازی هینا لە پەیامی خوا کە دوور کەوتەوە لە ئیتاعەی خوا و پێغەمبەری خوا هەموو ئەو تاوانانەی کە دەکەوتە سەری ما حمل کە زۆر بارێکی قوڕسە دەکەوتە سەری بۆ خۆی تەحەمولی دەکا و لێپرسینەوەی لەگەری دەکرێ وعلیکم ما حملتم. وعلیکم، وە ئێوەش ئەی خەڵکینە لەسەر ئێوەش کردنی کارێکی پێویستە کە ئەرکی سەرشانتانە ئێوەی موسڵمانیش لەخۆ بایی نەبن، وعلیکم لەسەر ئێوەش پێویستە ئیتاعەی خوا و پێغەمبەری خوا، ما حملتم لەو ئەمر و فرمانانەی خوای گەورە کە داوای لێکردوونە دەبێ جێبەجێی بکەن لەسەرتانە واجب کراوە، وان تطیعوه هەر کەسێک گوێڕایەلی خوا پێغەمبەری خوا بکا، ئەها لێرە وان تطیعوه تهتدوا هەر کەسێک ئیتاعەی خوا بکا یاخود ئیتاعەی پێغەمبەر بکا تهتدوا بەڕاستی ڕێگای حەق و ڕاستی دۆزیتەوە، ڕێنمونی کراوە لە بۆ ڕێگای ئیسلام و ڕێگای حەق و ڕاستی و تەواوی، وما علی الرسول الا البلاغ المبین، بزانە وان تطیعوه تهتدوا بە دەلیلی ئەو پارچە ئەو بەشی کۆتایی ئایەتەکە لۆ پێغەمبەر دەگەڕێتەوە، وان تطیعوه ئەگەر ئێوە ئیتاعەی پێغەمبەر بکەن تهتدوا لەوێوە خوای دەناسن لەوێوە ئیتاعەی خوای گەورەش دەکەن، ئەخر ئەو سوننەتی پێغەمبەر ڕوونکەرەوەی فەرمایشتەکانی خوای گەورەیە سبحانە وتعالی، کەواتە ڕێگای هیدایەت و حەق لەوەیدایە تو ئیتاعەی پێغەمبەرەکەی بکەی صلی اللە علیە وسلم، ئەگەر وات کرد وما علی الرسول هەر کەسێک ئیتاعەی پێغەمبەر نەکا وما علی الرسول هیچ شتێک لەسەر پێغەمبەر نییە الا البلاغ المبین تەنها گەیاندنی ئەو دینەیە. ئەوجا کاتێک کە ئەتوو پشت دەکەی لە فەرموودەی پێغەمبەر بەشێکی زۆری دینی پێغەمبەرت لەدەست دەچیتن. بەو شێوەیە هاتینە کۆتایی تەفسیری ئایەتەکان، ئێستا باسی سوود و پەندەکان دەکەین لەو چەند خاڵانەی خوارەوە، خاڵی یەکەم، بڕوای تەواو تەنها بە زوبان نییە، بەڵکو بە کانگەی دڵ و کردارێکە کە بڕوای پشتڕاست بکە بڕوا پشتڕاست بکاتەوە. خاڵی دووەم، موسڵمانی ڕاستەقینە ئەو موسڵمانەیە کە ملکەچ بێت بۆ فرمانەکانی خودای گەورە و پێغەمبەرەکەی صلی اللە علیه وسلم. خاڵی سێیەم، گەورەیی ئەوەیە. دوژمنانت دان بە گەورەیی و پاکی تۆ دابنێن، شایەتیت بۆ بدەن، دەرکەوتنی ڕاستییەکان زۆر جار پێویستی بە کات هەیە. یەعنی بزانە لێرە خوای گەورە سبحانە وتعالی کە باسی کرد گەورەیی لە ڕوونکردنەوەی حەقەکە لەکەی دێ ئەوەی کە دوژمنی خۆت دادت پێدا بدێ کە بەڕاستی ئەو حەق لە چێیە لەلایەن خوا و پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم. ناپاکی کردن لە پشت پەردەی خاوەن ماڵ ئەو کەسەی چاکەی لەگەڵدا کردووی بەدنمەکی و نامەردیە وە خوای گەورە ڕێنمونی کەسانی ناپاک ناکات و پشتیان تێدەکات. خاڵی پێنجەم، گەورەترین پلە چاکە ئەوەیە لە هەموو کاتێک هەست بە چاودێری خوای گەورە بکەیت لە کاتی پەنهانی و بێ ئاگایی خەڵکانی تر ئاگاداری بە ئاگایی خوای گەورە بیت یەعنی لەو کاتەدا ئەها کە پێغەمبەر فەرمی الاحسان فەرمی ان تعبد الله كأنك تراه فإن لم يكن يرى فإن لم يكن يرى فإن لم يكن ترى فإن لم تكن تراه فإنه يراك وا عیبادەتی خوا بکە وەکو ئەوی خوا دەبینی ئەگەر نەگەیشتی ئەو ئاستەی بزانە خوای گەورە دەتبینی. خاڵی شەشەم، هەر چاکە و باشی و گەورەییەک هەبێت پێویستە موسڵمان لە بەخشش و میهرەبانی خوای گەورەی بزانێت، دڵ و دەروونی پاک و بێگەرد هۆکاری چاکە و ڕێنمونی خوای گەورەیە بۆ هەموو کارێکی باش. خاڵی حەفتەم، مرۆڤ بەهۆی باوەڕەوە دەبێتە کەسێکی چاک و باش و پاک، وە هەر باشی و چاکیەک هەبێت لە بەخشش و میهرەبانی خوای گەورە خوای گەورەوەیە، لەگەڵ ئەوەش هیچ مرۆڤێک لە ئاست و پلە و پایەک بێت لە هەر لە هەر ئاست و پلە و پایەک بێت کەم و کوڕی و هەڵە و پەڵەی بێ بێ کەم و کوڕی و هەڵە و پەڵە نییە. بۆیە یوسف لێخۆشبوون و سۆز و بەزەیی خوای گەورە باس دەکات کە دەفرموێ وما ابرئ نفسی ان النفس لامارە بالسوء. خاڵی هەشتەم، پێویستە مرۆڤ لە هەموو کاتێک بە تایبەت لە کاتی هەر هەڵە و شکستیەک بەر لەوەی گلەیی و سەرزەنشتی خەڵک بکات گلەیی و سەرزەنشتی خۆی خودی خۆی بکات. خاڵی نۆیەم، وەڵامدانەوەی داواکاری و وەرگرتنی پلە و پۆست لە وڵاتی بێ باوەڕان بوون بە ڕاوێژکاری کاربەدەستی بێ باوەڕ لە بەرژەوەندی هاوڵاتیان و گشتی خەڵک ئەگەر زیان بە بێ باوەڕی کەسەکە نەگەیەنێت دروستە. خاڵی دەیەم، خاڵی دەیەم، پارێزگاریکردن لە ماڵ و سامان پێویستی بە زانست و زانیاری هەیە و زانیاری و زانیاری و زانست پێویستی بە پارێزگاری هەیە. خاڵی یازدەم، تەنها بڕوا بەس نییە بۆ بڕینی ناخۆشیەکان و بەدەستهێنانی دەستکەوتەکان، بەهۆی تەقوا و پارێزگاریکردنەوە مرۆڤ دەگات بەو ئامانجە. ڕوونکردنەوە، یەکەم سەبارەت بە دووڕووان، پێناسەی دووڕوو کەسانێکن بڕواکەیان دەردەخەن بێ باوەڕیەکەیان دەشارنەوە، ئەوە پێناسەی دووڕووە. هۆکار و سەرەتای دروستبوونیان، ئەو گروپە لە شانی مەدینەی پیرۆز سەری هەڵدا، کاتێ پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم دەسەڵاتی پەیدا کرد بۆ خۆڕزگارکردن لە شمشێر و خۆدزینەوە لە بڕواهێنان. دووڕوویی گەورە، تەبعەن دووڕوویی دوو جۆری هەیە، دووڕوویی گەورە کە بریتیە لە دووڕووەتی لە بواری بیروباوەڕ، دووڕوو بێت ناپاکی بە خوای گەورە و پێغەمبەر بکات صلی اللە علیە وسلم. دووڕووی بچووک کە بریتیە لە دووڕووەتی لە بواری چەند خەسڵەتێک کە پێچەوانەی خەسڵەتەکانی موسڵمانی ڕاستەقینەیە، وەکو، درۆکردن لە کاتی قسەکردن، دوور لە ڕووی ئێوەی حازری و بەڕێز، ناپاکی کردن لە ئەمانەت، وە هەروەها کاتێک کە کێشە بی لەگە یەکێک زمانی خۆی نەپارێزی بە هەموو نوعەک زمانی ناشرین بکا هەموو بە هەموو نوعەک زمانی خراپی خۆی بەکار بینی. خەسڵەتەکانی دووڕوان، گەڕان بەدوای کەم و کوڕی موسڵمانان و باسکردنیان، وەکو پێغەمبەری خوا دەفەرموێ صلی اللە علیە وسلم، یا معشر من آمن بلسانه ولم یخلص الایمان الی قلبه، ئەی کۆمەڵی ئەوانەی کە تەنها بە زوبان باوەڕتان هێناوە، ئیمان نەکەوتۆتە ناو دڵتان، لا تغتابوا المسلمین، غەیبەتی موسڵمانان مەکەن لە پاش ملە باسیان مەکەن، ولا تتبعوا عوراتهم، بە شوێنی کەم و کوری و عەیب و عارەکانیان مەکەون، فانه من یتبع عورە اخیه، هەر کەسێک شوێنی بە دوای عەیب و عاری برایەکەی خۆیدا بڕوا، اتبع اللە عورته، خوای گەورە عەیب و عاری دەردەخا، ومن اتبع عورته، هەر کەسێک عەیب و عاری بەدەر بکەوی لەلایەن خوای گەورەوە، فضحه فی جوف بیته، لەناو ماڵی خۆشی بی ڕۆژێک دادێ خوای گەورە ئابڕووی دەبا. ئەو فەرموودە ئیمامی ئەحمەد گێڕایتەوە، ئیمامی ئەلبانی بە سەحیحی داناوە. سیفەتیش تری دووڕوان بەجێ نەگەیاندنی بەڵێندە، ناپاکی کردن بە سپاردەیە، وەکو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەفەرموێ، آیە المنافق ثلاث، نیشانەی کەسی دووڕوو سێ شتە، اذا حدث کذب، کاتێک کە قسەی بکا درۆی بکا، واذا وعد اخلف، کاتێ بەڵێن بدا بەڵێنەکەی نەگەیەنێتە سەر، واذا اؤتمن خان، هەر کاتێک بە دەست پاک داندرا ئەو خیانەت و ناپاکی بکات. ئەو حەدیسە ئیمامی بوخاری و موسلیم گێڕاویەتیەوە. گوێڕایەلی نەکردن و دەرچوون لە فەرمانی خوا و پێغەمبەرەکەی. یەکێکتر لە سیفاتەکانی دووڕوان ڕازی نەبوون بە حوکم و یاساکانی ئیسلام. یەکێکتر لە نیشانەکانی دووڕوان هەلپەرست و بەرژەوەندی پەرست و دونیا پەرستن. یەکێکتر لە نیشانەکانیان سوێند خۆر و زوبان لوس و بەڵێندەرن بێ ئەوەی جێبەجێی بکەن. یەکێکتر لە نیشانەکانیان گومڕا و سەرگەردان و لێشێواون. خەسڵەتەکانی لەو چەند لەو چەند ئایەتێک کە ئێمە ئێستا لە خزمەتی بووین یەک لە نیشانەکانیان أفي قلوبهم مرض خوای گەورە فەرمووی نەخۆشی دڵیان هەیە. أم ارتابوا دائما لە گومان و دوودڵیدان أم يخافون أن يحيف الله عليهم ورسوله گومانیان لە دادوەری خوا و پێغەمبەرەکەی هەیە صلی الله عليه وسلم. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.